بەڕێوەچوونی فیستیڤاڵی تاجی شکۆیە لە سلێمانی کە ڕێخراوی خوشکانی ئیسلامی پێی هەڵساوە. فیستیڤاڵەکە بە بۆنەی ڕۆژی جیهانی باڵاپۆشی و تیایدا تاجی شکۆ دەخرێتە سەر ئەو کچانەی تازە بوونەتە باڵاپۆش. ئێمە وەکو لە سلێمانی ڕێخراوی خوشکانی ئیسلامی وەکو نەریتێکی ساڵانەی خۆمان ئەم ساڵی شەڵسان بە فیستیڤاڵی تاجی شکۆ بۆ کچانی باڵاپۆش و زایدن ئەو کچانەی تش کە باڵاپۆشن. سوپاس بۆ خۆی گەورە کە توانیمان ئەم ساڵیش وەکو ساڵی پار ڕێژەیەکی زۆر لە بەشداربووانی تازە باڵاپۆش و زایدان ئەوانی تش بەشداری بکەن. بە سەدان کچی تازە پێگەیشتوو بەشدارێن لە فیستیڤاڵەکەدا کردووە کە زیاترن لە 600 کەس. هەنگاوی دوای ئەوەشیان پەرەپێدانی توانەکانیان دەبێت لە بیر و باوەڕ و دامەزراوی و خوێندنی وانەی پەروەردەیی. ئێمە دەرسیان بۆ داهێنین، ئینشاڵا شارەزایانەکە دینی خوای پەروەردگار دەستی قورئانیان بۆ داهێنین، دەستی ئادابیان بۆ داهێنین، دەستی قائیدی نورانی تەجوید شارەزایانەکەین لە دینی خوای پەروەردگار. باڵاپۆشی بە واجبێکی خوای پەروەردگار فێریانەکەین کە عادەت نییە، فەرزە بە نەسی ئایەت خوای گەورە فەرزی کردووە لە سەریان. هەروەک خوای پەروەردگارە فەرمێ وەلا یوبدینە زینەتەهونە ئیلا ما ظەهەرەمنها. ڕێخراوی خوشکانی ئیسلامی بۆ چەند ساڵێکە فیستیڤاڵی تاجی شکۆ ڕێک دەخات و دەڵێن ساڵ لە دوای ساڵ پرۆژەکەیان فراوانتر دەبێت و پێشوازی زیاتری لێ دەکرێت و زۆربەی دایکان و باوکان بە ئاماجی پەروەردەکردنی دروستی منداڵەکانیان پەنا بۆ ڕێکخراوەکە دەبن. ڕامیار عوسمان، کەناڵی پێیام، سلێمانی.